چاوەروانی سوپرایز بن لە NRT2 بەم زوانە وەرزی نوێی NRT2 دەست پێیەکا چەندین بەرنامەی نوێ کە بۆ یەکەم جارە لە کەناڵێکی کوردییەوە دوانزە بەرنامەی جۆرە و جۆر و نوێ بە شێوازی سەردەمیانە پێشکەشەکرێ چەندین درامای نوێ تەنها لە NRT2 چەندین فیلم کە بۆ یەکەم جارە لە کەناڵێکی کوردییەوە نمایشەکرێ چاوەڕوان بن لە دەی شەشی 2015 سوپرایزێکی چاوەڕوان نەکراو بەرێوەیە لە NRT2